ڕۆژی 18 شوباتی ئەمساڵ لە نێو پەرلەمانی کوردستاندا تورکمانێک بۆ پۆستی جێگری دووەمی سەرۆکی ئەو پەرلەمانە دەستنیشانکرا. تورکمانەکانی شاری کەرکووک ڕابۆچوونی خۆیان هەیە لەسەر دەستنیشانکردنی ئەو پۆستە بۆ تورکمان و ڕایدەگەیەنن. چارچوشتە معروف ئینسانلارخ. ئێمەی خەڵکی کەرکووک دەزانین کەچێ پێویستە نوێنەرایەتیمان بکات لە پەرلەمانی کوردستان. ئەو کەسی دیاری کراوە وەک جێگری دووەمی سەرۆکی پەرلەمانی کوردستان کە موناقەهوەچیە دوور و نزیک نوێنەرایەتی ئێمەی تورکمان ناکات. من دەزانم ئەنێ موناقەهوەچی ڕێزیمەیە بۆی تەمسیلی تورکمان ناکات، لەبەرەوە تەمسیلی حزبەکەی خۆی ئەکا کە دەوروبەری خۆیە چەند کەسێکی هەیە، چونکە نوتەوەی تورکمان من ڕاست دەزانم ئەوەی لە کەرکووکە لە ساحەی سیاسی کەرکووکە هەموو نەتەوەکانی لەم ساحەی سیاسی کەرکووک خۆی ئەتوانێ هەڵبژێدرێ بۆ ئینتخابات بۆ دەنگدان. ئێمەی خەڵکی تورکمان لە کۆنەوە تا ئەمڕۆ دووچاری ناڕەحەتی زۆر هاتووین. لە ئێستادا کە کەسێک بە نوێنەرایەتی تورکمان وەک جێگری سەرۆکی پەرلەمانی کوردستان دەستنیشان کراوە، ڕاستە ئەو کەسێکی تورکمانە، بەڵام نوێنەرایەتی ماف و داخوازیەکانی تورکمانەکان ناکات. ئێمە دەزانین موناقەهوەچی نوێنەری لایەنێکی سیاسی غەیری تورکمان دەکات. ئەو کەسەی ئەمڕۆ دانراوە بە نوێنەرایەتی تورکمان لە سەرۆکایەتی پەرلەمانی کوردستان نوێنەرایەتی ئێمەی تورکمان ناکات. دانانی قەهوەچی لۆ پۆستە بۆ قازانجی لایەنێکی سیاسی باڵادەستی هەرێمی کوردستان دەستنیشان کراوە. ئەگەر بەو جۆرە نەبێت، چۆن کەسێک بە چەند سەد دەنگێک دەگاتە و پۆستە لە پەرلەمانی کوردستان؟ ئەندامێکی ئەنجومەنی پەرێزگاش لە پێکهاتەی تورکمان سەرنج و ڕەخنەی هەیە لەسەر دەستنیشانکردنی نوێنەرێک بۆ تورکمان بەبێ لە بەرچاوگرتنی مافی تورکمان لە پەرستگای کەرکووکدا. هو عرب ألي رذ ذر الرماد على العيون هوا يك كابرة دي لجنسية تركمانة خوي حقيقة بو كردي شكان ألي تركمانة من أجر جرك ما لقل كرد قصب كم لازم ممثلي حقيقي أو كوزني هيا قصب كم لقلي نارو من انتخاب كم يك عضو أو يك شخص شاست سات دو سات پێنج سات هەزار دەنگ هاوردیەتی ئەڵێم ئەوە ممثلی تورکمانە، ئەو ممثلی کورد، ئەو ممثلی عرب، لازمە ممثلی حەقیقی، لأنه ئەگەر تەفاهم اتفاق لەگەڵ ممثلی حەقیقی نابێ نەتیجە نایدات. لە دانوستانەکانی هەرێم بۆ پێکهێنانی کابینەی نوێمی حکومەتی هەرێم یەکێتی داوای کردووە پرسی کەرکووک بە یەک پاکێس لەگە پرسەکانی هەرێم و بەغدا چارەسەر بکرێن، ئەوش بەو جۆرەی لاسایکردنەوە ڕەوشی کەرکووک بەرژەوەندیەم و پێکاتەکانی کەرکوک لە بەرچاو بژیرێت بەڕێککەوتن لە نێوانی کێتی و پارتیدا. عومەر غەریب، کورسادنیوز، کەرکووک.